ئەمە کاتێکی قورسە بۆ ناوچە گونیشینەکان. زۆر نەخۆشمان هەیە کە بەردەخەن باش نیە و نەخۆشخانەمان نییە لێرە. ئێمە پێویستمان ببینە و چاودێری زیاتر هەیە لەم ناوچێدا لە ڕووی دابیکردنی ئەو فڕۆکانی کە پێویستە بۆ گواستنەوەی ئەو نەخۆشانی کە بەردەخەن ناجێگیرە. بەڵام ئێستا ئەو پۆری هەوڵی خۆمان دەدەین بۆ هاوکاریکردن. Josônia. É. Valeu. É. Obrigado mesmo.